چەند بەندا بەخۆشی کاکە زەعفەر بەلاشاوی خۆشەویست و کاکە باپیر چاوشین کاکە پشتیوان هەواڵە کاکە بەختیار هیرانی خۆشەویست بە یادی مامی مامە نەوزاد بەلاشاوی خۆشەویست و هەموو قاسەقسەکانی ئیستەنبۆڵ کاکە نەوزاد هەواڵەی خۆش کاکە ئاماد هەواڵەی خۆشەویست بە یادی کاکە بەسامۆسی خۆشەویست. هزار ماشەڵا جوانی دەڵێی ماینی قاچاغی بابانێ با بدوێران لۆوا بێ سۆراغی لە پیرێژنانم زانی کەوت بووی بە ناساغی وەراوێ زانە دەبم کارمامزی لای چارداغی جوانی وەک تۆی تێدانیا گشت مڵچی قەرەداغی نەمدیوە لە شێوەی تۆ دەشنۆیە و لە سابلاغی مەگەر لە بۆکانێ بێ مەخسوس لای بغدەداغی چەندمان جێژوان مەستایە لە بیرتا لە نێو باغی لە هەیوانێ دانیشتیا لە پێستەوەی یاپراغی وەرەن دەستم دەستۆکە بەجێ دێڵن قۆناغی پێم دەنێم لە ڕچێفێ سوار دەبین لە وراغی هەڵە دەگرم و دەڕۆم دەچینە قەرێتاغی بۆ باپیر چاوشینیا بیبینم بەر لە شتاغی زەعفەر بەلاشاوە دوایە نەڵێ ئارتاغی سێ بە سێم تەڵاقکەون یەکەمە لە قاچاغی. ئای ڕۆژێکیان لە بۆ پیاسەی دەچوومە پارچی شاری کراسێکم لە بەردا بوو کراژ لەگەر شەرواری دەستبیەکم لە دەست بوو دەم کرد زکری جەباری هێواش هێواش دەڕۆشتم زۆر بەدڵ برینداری ڕێگەم کەوتە کۆڵانێک شیشەک جۆگەی دەماری بەژن و باڵای هەڵچوو بوو هەروەشی دارچناری چەندەی لەگەر نیزوان بوو مەرجان لەگەڵ مرواری سەسەر سینجی ڕوا بوو باغی سێ و هەناری دەتگۆ ماجی چاردەیە لە نێو هەور و ساماری سەرکوڵ بە سوور و جوانی بۆ گوڵی بەهاری ئیشارەتێکم دایێ تووشمات بەر ناچاری خەندەیاتە سەر لێوی نەشعەم گەیە هەزاری ڕەقەمی مۆبایلەکەم لۆ نووسی بە خودکاری خودایە بە تەمای تو فڕێندا بندیواری شەوێ هاتمەوە ماڵێ دانیش بووم بە غەمباری جوانێ زەنجی بۆ لێدەم کەتمە داوی دڵداری نەم دەزانی دڵداری وایە شوازاری ماوە یەک بەو جۆرەی بوون بە سادە و بە ساکاری ڕۆژێک پێی گوتم ئامەچ ئەگەر بۆم وەفاداری زۆر حەز دەکەم بمخوازی هەڵاڵت بم یەکجاری هەستا ماتمەوە ماڵێ لەسەر قەول و قەراری خزم و کەس هەڕبووینەوە قاچینە داواکاری لە ماڵێ بەڕێکەتین هەر بە ناوی قەهاری خودایە ئەتۆ گەورەی هەر ئەتۆ کردگاری چووینە ماڵیان دانیشتین لەگەڵ گشت کەس و کاری مامم ڕووی لە بابی کرد بە گفت و بە گفتاری بێگۆ ئەو ڕۆکاتون بۆ دەخوازی نازداری ئامەد کوڕی ئێمەیە چاکە کار و کرداری چیژی تۆ چیژی چاکە پرسیدمان لە ڕەفتاری پارە و ماڵیش تەڵەب بکەن دینار لەگەڵ دۆلاری بۆی دەکڕین زێڕ و زەبەن چیاتە دەر لە زاری ئای خەنا و کەو بوارە و پاوان بازن لەگەڵ خرخاری بۆی دەکڕی کراس و کەوێ لەگەڵ هەوری و هیزاری هەرچی یەک جوانێ ویستی لە بۆی دێنین بە دیاری لە پڕبابی بە جوافات بوو بە ئاتواری چیژی خۆم بە مێر نادەم بانەش بیتەین کاری بابی لەکە لە ڕەقی هیچ کەس نەیدە بەرباری پاشان داچی بە جوافات تێمان بەربوو وەکاری بۆتی ئەوە مەحاڵە دەیدەینە کوڕی خاری هاتینەوە بۆ ماڵێ دانیشتبووم بە بێزاری فرمێسکم داتە خوار هەر وەک ئاوی ڕووباری دەم بۆ باوات ناکە هیچ کات کوڕی ئاژاری زەنگم بۆ یارم لێدا پێم گودارە تۆم یاری عیشقی تۆ لە دڵی من چەقیوە وەک ڕگباری ئای دەترسێ پێک دی نەگەین هەر وەک لاس و خەزاری دەست هەڵناگرم لە باڵات
بابم کوژن بەداری بابدا تۆم نەداتێ دەمرم بەدەر نەداری چەندی وەکو من و تۆ مرد نەما سەواری پاش مردنم بۆ چیمە هاتو سۆ سەر مەزاری هەڵت دەگرم و دەڕۆم بابی تە دۆژمنداری دەبا باب و براشت بمرن بە شەر مەزاری جوانێ گوتی با بڕۆین با بڕۆین بە یەکجاری یارم بوخچەی لێک دەناوە ڕۆین بە ماشێ سواری ئایگەیشتینە دوو سەرەی هاتینە دەر لە شاری هێواش هێواش دەڕۆشتین نەمنم باران دەباری سەعات دەونیوی شەوێ گەشتینە بەرزەواری لەوێ کەس ڕای نەگرتین سووینە ماڵی موختاری بۆتم سەلام و عەلێک هاتوین بە میێوانداری بەخوای ژنم هەرگرتیا هەڵاتوم بە ناچاری ئەگەر بێت و بمگرن فەورەن دەمدەن لە داری گەردێ ڕۆژ ڕامان ناگرن دەچینە دێمەکاری شەوێ لە درەنجی شەوێ دنیامان هات بۆ دیاری چێ لێرە ڕامان دەگری خواوەدان کاماری بەیانی کە ڕۆژ بۆوە دەگرم کلچی گۆپاری ئای لە بۆی لە مشواکارە ڕادەدەم بزن و کاری دەستبینە تا ئێوارێ لە بۆی دەستماقاری وتیان ژنت هەڵگرتیا هەر ئەتوو خەتاباری خۆ بەڕوودەوە دیارە بەدعەمەل و لاساری وتیان لێرە ببێنە تا دەردت دەکرێت چاری خودایە هەر تۆ گەورەی هەر تۆم لێ لە هاواری ئەگەر لوتفی تۆ نەوێ دەردم ناکرێت تیماری جوابم دۆمارێ لەنەڕ کەس نەبووە ئاگاداری لە بۆم بڕۆن نەسولەی بنێرت چەند اختیاری دەنا بابی دەم کوژی دەماوێختە ناوچاری یان حکومەت عەرسم دەکا دەمگری پازدە ساری دەبڕۆن بابی ڕازی کەن بە سولح و سولحکاری هەیە تا بابی ڕازی بوو بەخۆی با هەزار عاری شەد بێ تا بمێنم پێم دانانێم بە خواری مادەم مەکسەم بۆ من بوو دەکەم تۆ بە یەکجاری عەشقی ئەو چاو هەژارم چوویتە خوێن و دەماری هەرچەند جاری دەیبینم هەرچەند جاری ڕادەبرێ زۆر جوانە لەنجەولاری هەتا ئەو چە بۆ من بوو بە شەڕ و گارەگاری لە داوی خۆشەویستی هیچ کەس نابێ ڕزگاری بۆیە عەشقی ئەو جوانم جوانە شێوە واکاری لەناو دڵم سەقیە عشقی هەر وەک ڕگباری ئەو قسەیان لێم مارە کرد هەر بە شەرعی دینداری بوچیان لە بۆ گواستنەوە لە بن چاد و ڕەشماری جوانێ بوو بە حەڵاڵم درێژ نەبووم لە پاری شەوێ تاک و بەیانی تێیدا ئاڵم وەک ماری ئاواتمە و ڕۆژە بوو ببم بە خزمەتکاری هەیە کچە ببتە کابانم لێنێ برنج و ساواری هەموو وەختی نێوڕانان هەڵکاتن سەماواری چا لەسەر چاوۆم تێکا ئەم نیشتڵەدون لە دیاری چا لەسەر چاوۆم تێکا ئەم نیشت مەزبم لە دیاری مادەم جوانێ بۆ من بوو سۆفیم لەسەر بەرماری دەزانم ڕۆژێک نەمرم بە فەقیری و هەژاری مەلایکەتی خودایین لێم دەکەن سەد پرسیاری خوایە هەزار جار تۆ بە تۆ ڕەئیم و قاری ئەوەش بەسەراتێک بوو بەسەراتی دڵداری ئەوە مەجاخیە خۆ لێی ناکرێن کاری هیچی لێ ئاسێناوی هەر بەندی لێ دەباری هەر بەنگی ئامەجاخی تیژە وەکو مشاری حەزرم مەیدانێ بگرم لەگەڵ هەزار شایاری بەندی بەندەی لافاوە دنیای پێڕادەماری هەر کەسێ مامۆستا بێت دەبم بە هەواداری هەیەوەی لاگەڵم بیڵێ بێزەفتکان نەواری ئەوەندەی ڕێز لێ دەگرم باس نەکرێتن بەزاری هەرچێش ڕێزم لێ نەگری دەردەینم پەڕووباری بەو زۆرێ فێریان کردم لە تەمەنی منداری زەمانە زۆر سفرەیە وەفای نییە ڕۆژگاری ئەگەر دۆستی خۆم نەبی چێ پێم دەڵێ پاتاری ئەو باسە دوور و کۆرە بە کەس ناکرێت شیکاری زەمانە لەبەر چیە وا دەڕەق و غەداری ئای لە زەمانە ئێستا بیر بوویمە بە بێزاری سەر و ڕدێنم سپێ بوو وەچی مەلا قەهاری ئێڕسی با بمکوژن وەچی سەعید قەرناری یانیش بمدەن لە داری هەر وەک عومەر موختاری بمرم بەدەر لە داری وەچی ڕەحمەن خوداری یان وەک مەلا ستاری پێک دەنێم کەروباری ماڵم بارکەم لە شاری دەسمە پایزە هەواری وەچی فارس پۆلیسی با بخچێم لە ڕووباری با پارتی زیندانی بکە وەک موحسین دوکانداری با بمرم بە بێکەسی وەچی حەسەنە لاری
هاي خو من ملا شێرزادنیم منعم کەن لەو وتاری هەر دڵم خوایە تۆبە سۆفیم لەسەر مەرماری هیچ کەرامەتم نییە وەک کاک مەلای مشاری هەر پێش فەرزە بانگ دەدەم وەچی مەلا جەباری نێو شێروان مستەفانیم بەحسم کەن لە ئیخباری پێشمەرگەی پژاچینیم بکەم شەڕی پازداری وەزیری ناوە خۆینیم وەچی کەریم سنجاری خۆ من حەسەن زیرەگنیم نەمبێتن خوێندەواری محمەدی مام لێنیمە بڵێم بەستە و قەتاری سترانێ خۆش نابێژم ئەس بک سەعید گاباری سمایل سەردەشتی نیمە ڕسمندەن لە دیواری نازانم ساز و تاری وەچی تەحسین بەرواری سەد بریادەنگم خۆش بە وەک فەتەح سەوزەواری زعفەر بەلاشاوە خۆ لێ نەکرێ ئینکاری شادی باپیر چاوشینە بەسڵامەت هەیە بەختیاری پشتیوان حواڵە بابچمە سەر و کاری شادی کاک پێشەوایە سەفتی کەل لە نەواری بێ بەڵام بێ فەرۆ مەناو بانگە لە شاری پێ من نەشەی لێدا لە شەش هەشت و دووسواری بێ بەڵامی خەسرۆ دەمێنێ بە یادگاری بۆ پێغەمبەر شایەدا هەر بەندە لێ دەباری ئای بەژن و باڵای هەڵچوو ئاوارەوە قامیش و زەلیە ئای یەرکە چاوم پێیکەوەدا عاشقی بووم مەوەلیە ئای لە دووری بەژن و باڵای دەگریم بای مەعەدەلی تۆ سەیری ئامازیاخی لێ تێک چووە جەدوەلی هەر کەس لە کوچەی لە منکە یاعراتێ حەجەلی دەیانەوێ لێکمان کەن خەڵکی سووک و کەودەلی هەر کەس دوو دڵان لێک دەکا ڕووی ڕەش بێوەچی قەلی من بەڕاک و چۆغەر و بای کڵاشی مزەلی ئەویش بە کراس و کەوێ چەندە جوانە هەیکەلی بۆ داخوازی دەنێرم سەد سەید و شێخ و وەلی هەرچەند جاری دەیبینم مناس دەڕوا و دەشەلی نەڵێم بە قوربان دەبم چەند ڕووخۆش و هەزەلی ئامازیاخی تۆی نەبی دەست و تێ مستەقبەلی وەکو من بۆت دەست و تێم خوا تۆیەنتم مەحتەلی ئەی هەی بە قوربان دەبم کابانێ بزنایگەلی بە باڵای دادێمە خوار وەک مامۆستا سەید عەلی مەخمورد لەسەر جێڕم هەتا گوندی شاعەلی هەولێرد لەسەر جێڕم هەتا بێ خاڵ و گەلی ئەگەر ئەوەندەش کەمە خانەقین و مەندەری بۆ بابر چاوشینیا دەیڵم بە تەوەکەلی زعفەر بەلاشاوە معجیبم بە هەیکەلی سەردەستەی قاچاقچیانن دەیڵم بە تەوەکەلی دەست بە باڵیان گۆمی خوداوی مامی عەلی بۆ فەرۆ چاوشینش قۆزی دەڵێ ئەزەلی مەردە بەختیار هیرانی خوایە دوور بێ هەجەلی قەسەم بێ بەو خودای بەخۆی دەڵێ عادلم زعفەر قسەی حەق دەکەم مەگەر بدرێ لاملم واز دەکەم پیر بوویمە لا هەموو شتێک کە عەملم پیر بووم کەلکم نمایە دەلەرزی دەست و پلم عمرم سیویەک دوو ساڵە دەڵێ مووالی چلم جارە زۆر گرج و گۆڵ بووم ئێستا هەست دەکەم شلم هیچ کەس پێم ڕازی نابی با پیر بیکەم بەخەلم هێزی جارانم نییە شل بووی نەقاچ و قولم دایمە شەڕ و هەڵامە بێ سەبر و تەعاملم لە بەند و لە گۆرانی پەکم کەتیا عاتلم ئێستا و هەم لێاتیا واز دەکەی فاشلم خۆزگەم بەجاری جاران بەخوای دەتگۆ بلبلم پیری ئاوای لێکردم ئاوار ماڵی کاولم بۆ زەمیل عەنتابیش نەماوە تەعاملم
سوێن بە هیچ کەس ناخۆم سوێن دەخۆم بە قورعاوانی ئای کوردستان وەک دایکمام جیعانم بێ بە قوربانی سڵاو لەو ڕۆڵە کوردەی دەمرێ بۆ نیشتیمانی لە ڕێی خاکدا دەیبەخشێ جیعان و ماڵ و سامانی بۆ کورد و بۆ کوردستان سەرچی دەکاتە شانی کاتیات وەکەلی کورد بیبەستیا و پەیمانی میلەتی وای بە تۆ بوو مام جەلال تاڵەبانی میلەتی وای بە تۆیە سەرۆک مەسعود بارزانی دوو بەعرەی دەکەمەوە دەبا دونیام پێبزانی هەموو سەگداری دەحشی و یان قاعیدەی ئەفغانی سوپای عەیدەر عەبادی و شیعەی عەلی سستانی نا هەموو میتی تورکی و نە پاسداری ئێرانی بەخۆی و بە سوپاکەی زیلیات سلێمانی نە شەبیعەی بەشاری و سەگداری تاڵیبانی بەخوای هیچی ناویتە شەرمانەشی کۆبانی پێشمەرگە لە سەنگەرە تۆ مەردەکە ئەداستانی بۆ باپیر چاوشینی هاتیمە بە میێوانی زەعفەر بەلاشاوە سەردەستەی قاچاقچیانی بێ بەڵا بێ خەسرۆ یادی دەکەم بە جوانی چاوەکانی ماز دەکەم دۆستی کاک پشتیوانی بۆ قەسر و چاوڕەشیا مەردە هەڵ لەگەرێشانی شادی فەرۆ چاوشینی چێ دەڵێت تۆ ئاغانی بۆ جەمیل عەنتابی مەردی و لە مەردەکانی بۆ پێشەوە چاوشینش مەردە بەختیار هیرانی چاوەکانتان ماز دەکەم بژین بە شاد و مانی